وەرزی زستانە و کاتی بارینی بەفرە، بەفر ناوچەکەی گرتۆتەوە و چیا و دۆڵەکان بەرگی سپیان پۆشیوە. ئێرە شارەدێی حاجی ئۆمەرانە لە قەزای چۆمان. لە شەوی ڕابردووەوە شەپۆلێکی بەفربارین ناوچەکەی گرتۆتەوە و دیمەنێکی جوانی بە ناوچەکە بەخشیوە و هاوڵاتیانیش دڵخۆشن بەو بەفربارینە. لە شەقڵاوە ڕاهاتووین هاتینە ناو بەفرەی بەڕاستی جەوەی زۆر زۆر خۆشە. زستانەکە بە بەفرەوە جوانە بەفرەکە زۆر زۆر خۆشە لای مە ناتی هێشتا بەس لێرانە ماشەڵە بەفرەکی خۆش هاتیە جەوەکی خۆشە بەڕاستی درن زۆر پێ خۆش بوو گەشتەکی خۆشن کرد. لە شەوی ڕابوردووەوە بەفر بارین لە حاجی ئۆمەران و دەوروبەری باریوە، حاجی ئۆمەرانی بە تەواوەتی سپی پۆش کردووە و ناوچە شاخاویەکان بە تەواوەتی چەند ڕۆژێکە بەفری لێ دەبارێت. لە ڕووی گەشتیاریەوە حاجی ئۆمەران شوێنێکی گەشتیاریە، بەڵام حکومەتی هەرێمی کوردستان ئاوڕی لەم ناوچەیە نەداوەتەوە. پێویستە حکومەت ئاوڕێک لەم شوێنە بداتەوە و گەشتیاری زستانە بورژێنیتەوە و لە ڕووی هاوینشەوە ئەسڵەن هیچ هاوکارێکی ئەم ناوچەیە ناکات. لێرە لەبەرئەوەی شوێنەکە کوێستاناوییە زیاتر مانگ و نیوەک لە پایز دەبا، مانگ و نیوەکیش لە بەهار دەبا، زستانەکەی خۆی تەواو دەکا، مانگ و نیوەکیش لە بەهار دەبا، بۆیەوە لەبەرئەوەی شوێنێکی ساردە بۆیە حکومەت زیاتر پەرە زیاتر بەو ناوچەیە بدا لەبەرئەوەی شوێنێکی ساردە و. شارەدێی حاجی ئۆمەران ناوچەیەکی ساردە و ساڵانە بەفرێکی زۆری لێ دەبارێ و هاوڵاتیانیش پێویستیەکی زۆریان بە سووتەمەنی دەبێت. هاوڵاتیان وەک باسی دەکەن حکومەت ساڵانە تەنها بەرمیلێک نەوتیان پێ دەدات، کەچی ئەمەش بەشی وەرزی سەرما و سۆڵەیان ناکات. وەڵای وەرزی پایز نیوەی ئەستانە، ئەستانەکەی هەرسێک مانگ ئەستانە، بەهارەکەی مانگ و نیوەک ئەستانە، دەنا ئەو بەفرەی دانا حکومەتیش یەک بەرمیل نەوت ناداتی بە بەرمیل نەوتێکی هیچ ئیدارە ناکەن ئەگەر کارەبا ئێران نەبێ هەموو دەمرین لە سەرمان. ئێمە وەکی خەڵکی عاجەمەران داوا لە حکومەتی هەرێمی کوردستان دەکەین نەوتمان بۆ دابین بکا، بەرمیلە نەفتێکن وەرگرتووە خەڵک لە خوار یەک سۆبەی هەڵدەکا، ئەمە لێرە چوار سۆمان هەڵدەکەین، یەک بەرمیلیشمان وەرگرتووە و کارەباشمان هەیە، کارەبایەکەش بە دوو مانجە 240 هەزاری دێتەوە، ئێستا من کرێچیمە لێرانە 100 هەزاری خانی و 100 هەزاری دوکانی و 240 هەزاری نەفتی و شەش بەرمیلە نەفتیشمان دەوێ، بەس تا دەگەینە هاوینێ خەڵک یەک سۆبەی هەڵدەکات لە مەنتیقەی خوارێ، ئەلێرش بە چوار سۆبان ماڵ هەر گەرم دانایە. بەفر وەک بەخششێکی خودایی هۆکارێکە بۆ زیادبوونی ئاوی کانیاوەکان و بەپیتبوونی خاک، سەرەڕای ئەمەش دیمەنێکی جوان بە سرووشت دەبەخشێت. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، شارەدێی حاجی ئۆمەران.